چاودێری کردنی کێش لە مانگی ڕەمەزاندا قەڵەبوون لە مانگی ڕەمەزاندا یەکێکە لە کێشەکان کە دووچاری زۆرێک لە کەسانی ڕۆژووگر دەبێتەوە. بەڵام ئەگەر هاتوو چاودێری ژەمی خۆراکی بەربانگ و پارشێو بکرێت، ئەوە زۆرجار لە بری قەڵەبوون کەسەکان کێشیاندا دەبەزێت، چونکە بەگشتی لە مانگەدا هاوڵاتیان پێویستیان بە خۆراکی زیاد نییە وەک ئەوەی کە لە زیهنی ڕۆژووگردا جێگیر بووە. ئەڵکو بە پێچەوانەوە بەوەی کەمبوونەوەی چالاکی لەش و پشودان و خەوی زیاد میتابۆلیزمی لەش کەم دەبێتەوە و کالۆری یان وزەی کەمتر بەکاردێنێت. لەگەڵمان من لە 37 پلە بۆ ئەوی بزانرێت هۆکارەکانی قەڵەوی لە مانگەدا چییە، چۆن بتوانین چاودێری کێشی لەشمان بکەین. من ئیسماعیل عوسمانم. بۆچی لە مانگی ڕەمەزاندا قەڵەو دەبین؟ بەپێی توێژینەوەکان کە ئەنجام دراوە، ڕۆژووگرتن کاریگەری لەسەر دابەزینی کێشی لەش و قەڵەوی دەبێت، چونکە لە مانگەدا چەوری لەش کەم دەبێتەوە، هەروەها دەتوانێت کۆنتۆلی شەکری جۆری دووهەم بکرێت کە پەیوەندی بە خۆراکەوە هەیە. یەکێک لەو کێشانەی کە مرۆڤە قەڵەوەکان دووچاری دەبنەوە ئیشتیهای خواردنی درۆزنانەیە. ئەمەشمانای ئەوەیە کە خواردن بەبێ هۆکارێکی دیاریکراو دەخۆن لە کاتی مەشغولبوون و کارکردندا. بەڵام لە مانگی ڕەمەزاندا بەهۆی کەمبوونەوەی دوژەمی سەرەکی ئیشتیهای خواردن کەم دەبێتەوە، و ئەگەر هاتوو کەمخۆری بکرێت ئەوا دەبێتە هۆی دابەزینی کێشی لەش. ڕێنمایەکە لە مانگی ڕەمەزاندا بۆ دابەزینی کێشی لەش چین؟ لە پاشەوەدا پێویستە خۆراکی سووک بخورێت، بە هیچ جۆرێک تەرکی خۆراکی پارشێو نەکرێت، چونکە ئەو کەسانی کە پارشێو ناکەن لە دوانیوەڕەوە توانای ماسوولکە و بیرکردنەوەیان کەمتر دەبێتەوە. هەروەها لە ئێوارەدا خۆراکێکی زۆرتر دەخۆن، کاریگەری لەسەر زیادبوونی کێشیان دەبێت. پێویستە پارشێ و خواردنێکی سووک بخورێت کە بتوانێت لە 150 بۆ لە 120 وزەی ڕۆژانی کەسەکە بەدەست بێنێت. ئەم بڕەوزێش لەسەر سفرە و خوانێکی بەیانی دەتوانرێت دەستەبەر بکرێت. لە پارشێودا پێویستە شەکری کەم بەکاربێنێت، ئەگەر بەکارهات ئەوە پێویستە شەکرە سادەکان بێت. هەروەها دوورکەوتنەوە لە خواردنی پڕ لە چەوری و شیرینەکان، دەبریەوە میوە و سەوزەواتەکان زیاد بکرێت، چونکە خواردنی شیرینی یان شەکری زۆر بە درێژایی ڕۆژ مرۆڤ دووچاری بێحاڵی و بێتاقەتی دەکاتەوە. قەڵەوی بەهۆی خواردنی شیرینیەوە پێویستە ڕۆژوان دوور کەوێتەوە لە خواردنی شیرینیەکان، چونکە ڕێژەیەکی بەرز لە کالۆریان تێدایە. بۆ نمونە، خواردنی زلوبیایەک کە 100 گرامە 450 کالۆری تێدایە، یەک پاقلاوەش کە 100 گرامە 550 کالۆری تێدایە. خواردنی لە پێش یاخود لە دوای نان خواردن کاریگەری لەسەر زیادبوونی کێشی لەش و قەڵەوی دەبێت. دوای بەربانگ پێویستە چی بخورێت؟ باشترین ڕژێمی خۆراکی بەربانگ خواردنەوەی شلەمەنیەکان و شەکری سادەیە، چونکە لە کاتی بەربانگدا ڕژێ شەکری خوێن دێتە خواروە، هەر بۆیە مرۆڤ دووچاری سەر ئێشە دەبێت و لە کاتی بەربانگدا. بۆیە باشترە ڕۆژ وشکاندن بە چەند دەنگکە خورمایەک یان خواردنی ئاوێکی گەرم یان چایەکی کەمڕەنگ بێت. بەوەش ڕاستەوخۆ شەکر دەچێتە خوێنەوە، گەدە ئامادە دەکرێت بۆ وەرگرتنی خۆراک. ئەگەر دەتەوێت کێشی لەشت دابەزێنیت و قەڵەو نەبیت، ئەوا پێویستە دوور کەویتەوە لە خواردنی پڕ لە کالۆری و خۆراکە چەورەکان، بەڵکو پێویستە ئەو خۆراکانە بخورێت کە پرۆتینیان زیادە. زۆرخۆری نەکرێت، چونکە دەبێتە هۆی تێکچوونی ڕێڕەوی خوێن و بەوەش کاریگەری لەسەر تێکچوونی گەدە دەبێت. ڕۆژوتان قوبوڵ و تەندروست باش بن.